وەڵایی برام ئێوارە بە یەک و نانمانە خوارد لەسەر یەک سفرە بووین سەیرەکەین قژی ئەوەری هەسا دوای نان خواردن مەجلیسەکەی جێهێشت و ڕۆشتەوە بۆ ماڵ وتم خێرە وتی وەڵا ئەچمەوە لە ماڵەوە دەرزی ئەیکەم وتم دەرزی چی وتی وەڵا شتێکی وای سەڕەتانەکەی نەخۆشینەکە گەشتە ماڵەوە دەرزیەکەی کردبوو پێم وابێ هەر هەموو جسمی تووکی هەڵوەری بوو تەلەفۆنەکەی بۆ کردن تووکی پێوە نەمابوو ئێمە ژۆک و خۆمان هەسای من وتم سرم سفرەکەم ئێوەش ئەیکەن بیکەن باش و ئەوانیش مەردایەتی خۆیان نواند و ئێمەش وەکو برادەرێکی بە وەفا برادەرێکی بە وەفامانە کابرا حەزمان کرد ئێمەش هیچ نەبێت تۆزە لەسەر شانی سوکەین نەخۆشنەکەی لەبەر خاتری کاکە سەردەش هەڵساینەوە و لەبەر خوا و لەبەر خاتری کاکە سەردەش و لەبەر خاتری هەموو نەخۆشەکانی کەش ئیشەڵا و خەڵکیش دوعایەکی خێر هەم بۆ سەردەشش و هەم بۆ هەموو نەخۆشەکانی سەر زەوی بکە نەخۆشی شتێکە زۆر کەیسا بەدەستی و ئەناڵێنێ. گشتمان دانیشتین لەسەر دوو سێ تاڵ لە قژی خۆی ڕاکێشا ئێمەش زۆرمان پێ ناخۆش بوو دڵمان پڕگریان بوو ئێمەش لەبەر خاتری ئەو سەری خۆمانمان کەچەڵ کرد من کوڕێکیشم لە خەسەخانەی وە ئەمری خۆی کردو ساڵێک و سێ مانگ بوو وەڵا کاک سەردەش حەز بە دەرچوونی کامێرە ناکا زۆری حەز لێی نییە ئێمە سەردانمان کردووە ڕۆشتوین بۆ لای ئەرەوەڵا پێی خۆشەوە بەس وەی تر نە حەزی لێ ناکا بەخ. بڕیارمان نا بۆ هاوڕێکەی خۆمان نەک بۆ هەر هاوڕێکەی خۆمان بەڵکو بۆ هەموو نەخۆشیانی ژێرپەنجە ئەو کارەمان کرد و هاوخەمێکی خۆمان دەربڕی بۆ نەخۆشیانی ژێرپەنجە. نەمەزانی ڕاستیەکەی ئەو نەخۆشی هەیە تا ئەو ڕۆژە بەیەکەوە کۆبووینەوە نانمان خوارد کە زانیم شتێکی وا هەیە و پرچەکانی دەکەونە سارز ئەو کاتە بەڕاستی زۆرم پێ ناخۆش بووە کاری تێکردم بۆیە بڕیارم ما منیش وەکو ئەو وەکو هاوخەمێک بۆ ئەو سەری خۆم سفر کەمەوە کار ئەنجام بم.